هەردووکیان کەمتەرخەمن. هەولێر. بەغدا نانێری غێر. هەولێر. ئەوی ڕاستی بێ هەر بەغدا. وەڵا هەموویان. پەتایەکە لە دوکانە. زیاتر لە 50 ڕۆژە فەرمانبەرانی هەرێمی کوردستان لە نێوان هەولێر و بەغدا بەبێ مووچە ماونەتەوە و هیچ مووچەیەکیان وەرنەگرتووە. دەچینە ناو بازاڕی هەولێر و سلێمانی و لە هاوڵاتیان دەپرسین ئاخۆ هەولێر یان بەغدا هۆکاری پێنەدانی مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستانن؟ لەبەرئەوەی حکومەتی عێراقی زوڵم بەڕاستی یانی حکومەتی عێراقی زوڵمێکە لە هەرێمی کوردستانێکە هەرێمی کوردستانیش ئەو داهاتی کە هەیەی نانێرێتەوە بە پێی پێویست بە حکومەتی عێراقی. ئەگەر هەموویان هاوکاری یەکتری بکەن و ڕێککەون ئەو خەڵقەش ئاوای لێ نایە هیوا هەیە سامنێکیان براکەی خۆمە دوو مانگ سێ مانگ معاش هین کرێ خانووی نەداوە. ساسەکەی بەغدایە چونکە ئەمە لۆ ئەمە عادی حکومەتی عێراقی نیە ئەگەر مع بەغدا معاشی نەدا لۆ بکە یان جواز بینەوە یان ئەومان بکاتەوە نیە لۆ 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 معاشی فەقیر و هەژاری نادا. بەڕاستی بەس معاش خۆرەکە لێی قەومایە باقی ئەوەکەی کە یەک کێشەشی نیە ئەو ئەوە ئەمە ڕاستی نارێم زۆرمان وەچ کابرا گۆتی حکومەتەکە خۆمان تاوانبار دەکەین زۆر هەیە حکومەتی عێراقی تاوانبار دەکەین. لەبەرئەوەی هەولێر ئەگەر لە کاتی خۆیان ئینتیزاماتی خۆی لە کاتی خۆیان معاشی خۆی ئەو خاڵە سنووریەکان تەسلیمی بەغا بکا بەغاش لە کاتی خۆیان موچەی خۆی ئەنێرێ بێ کێشە و بێ مەشاکیل بەڵام هەولێر هەرێمی کوردستان پارەکە تەسلیمی بەغا ناکەن بەغاش چ موچەیەک بنێرێ. لەبەرئەوەی هەولێر پارەی خۆی وەرەگرێت و بەغاش ئەڵێ پارەم ناردووە ئەتنەزان بەغا ڕاستەکە یا هەولێر غەڵەتەکە لە هەولێرایە ئەوان پارەی خۆشیان وەرەگرن و بۆ مۆزەف گوناحە پارەی بەغا وەرگێ ئەبن بە جاش بەس خۆیان ئەگەر وەریگرن بە تەقاوتی جاش نین. هەر لە دێر زەمانەوە دژایەتی کورد دەکەن. چەند حکومەتی یەک لە دوای یەک هاتوە سەر حوکم هیچیان پاڵپشتی کوردیان نەکردوە. هەمووی دژایەتی کورد دەکا. بەڵام لە ڕاستیشدا ئەگەر بێ سەر حەق پێویستە کوردیش ناو ماڵی خۆی خڕ بکاتەوە. ئەگە یەک دەنگ و یەک ڕەنگ نەبین هەموو جارێ عێراق ئەو نەوعە بەهانەمان پێ دەگری. هەدێکە بەغدا بنێری ئەوانش تەوزع دەکرێ و دەدرێتە عالەمی.